بسم اللە والصلاة والسلام علی رسول اللە. ئێمە هەموومان حەز ئەکەین کەوا خوای پەروەردگار بمانخاتە بەهەشتەکەیەوە و لە قیامەتدا هیچ ناخۆشیەک نەبینین. ئەو کەسەی ئەیەوێت کەوا خوای پەروەردگار لە ڕۆژی دوایی بیخاتە بەهەشتەکەی و لە ڕۆژی قیامەتدا هیچ ناخۆشیەک نەبینێت و سەرفراز بێت، پێویستە لە دونیا خۆی ئامادە بکات. پێویستە لە دونیادا گوێڕایەلی فەرمانەکانی خوای پەروەردگار بێت و و کار و کردەوەی چاکە ئەنجام بدات. پێغەمبەری خوا علیە الصلوە و السلام چەند شتێکمان پێ ئەڵێت ئەگەر ئەمە ئێمە ئەم شتانە جێبەجێ بکەین ئەم کارانە جێبەجێ بکەین ئەوا پێغەمبەری خوا علیە الصلوە و السلام زەمانەتی بەهەشتمان بۆ ئەکات و بەهەشتمان بۆ مسۆگەر ئەکات. پێغەمبەری خوا فەرمی علیە الصلوە و السلام تقبلوا لی ستا اتقبل لکم بالجنە. من شەش شت بە ئێوە ئەڵێم، شەش کردار بە ئێوە ئەڵێم، ئێوە ئەم شەش کردارەم لێ وەربگرن، اتقبل لکم بالجنە، من بەهەشت بۆ ئێوە مسۆگەر ئەکەم. اذا حدث احدکم فلا یکذب، ئەگەر لە ئێوە کەسێ قسەی کرد با لە قسەکانیدا درۆ نەکات، واتە قسەکان لە هەموو قسەکانیدا ڕاستگۆ بێت، درۆ لە قسەکانیدا نەبێت، چونکە پەنا بە خوای پەروەردگار، درۆ هۆکارە بۆ هەموو هۆکارێکی سەرەکیە بۆ هەموو تاوانەکان. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام لە حەدیسێکی تردا وریامان ئەکاتەوە لە درۆ، پێمان ئەفەرموێت وریا بن و بەئاگا بن، چونکە درۆ ڕێنموویمان ئەکات بەرەو خراپە، خراپەش ڕێنموویمان ئەکات بەرەو دۆزەخ پەنا بەخوای پەروەردگار. وإذا وعد فلا یخلف، وە پێغەمبەری خوا ئەفەرمێ علیە الصلوة والسلام ئەگەر کەسێ لە ئێوە وەعدێکی دا بەڵێنێکی دا ئەوا با بەڵێنەکەی بخات بگاتە بگەینێتە سەر لە بەڵێنەکەیدا پاشگەز نەبێتەوە و بێ بەڵێن نەبێت. وإذا اؤتمن فلا یخن، وە پێغەمبەری خوا ئەفەرمێ علیە الصلوة والسلام ئەگەر ئێوە ئامانەتێکتان لەبەر دەست بوو ئەوا خیانەت لە ئامانەت مەکەن، چونکە پەنا بەخوای پەروەردگار هەر کەسێ خیانەت لە ئامانەت بکا ئەوە گوناه و تاوانە. وە با بزانین کەوا ئامانەت تەنها ئەوە نییە کەسێ شتێکت لا دابنێت دەستکاری بکەیت و و خیانەتی لێ بکەیت. بۆ نمونە کەسە قسەیەکت لا ئەکات ئەگەر ئەم کەسە قسەیەک یان شتێکی نهێنیت لا باس بکات پێت بڵێ ئامانەت بێت تۆ لای کەسێکی تر باس بکەیت ئەوا پەنا بەخوای پەروەردگار خیانەتت کردوە لەم ئامانەتە. وە پێغەمبەر خوا علیە الصلوة والسلام ئەفەرموێت، وە چاوتان بپارێزن لە حەرام، چاوتان دابگرن لە حەرام، لە نەزەری حەرام، لە شتی حەرام، و کفوا ایدیکم، وە دەستەکانتان بپارێزن لە شتی حەرام، لە زوڵم و ستەم، ئەگەر ئێمە دەستیشمان پاراست لە زوڵم و ستەم و شتی حەرام، ئەوا پێغەمبەر خوا علیە الصلوة والسلام بەهەشتمان بۆ مسۆگەر ئەکا. واحفظوا فروجکم، وە پێغەمبەری خوا ئەفەرمێ علیه الصلوة والسلام دامێنیشتان پاک ڕابگرن، دامێنتان پاک ڕابگرن لەوەی کەوا بۆ ئەوەی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام لە ڕۆژی دواییدا داوای بەهەشتمان بۆ بکات و بەهەشتمان بۆ مسۆگەر بکات. با بە گوێرەی توانا ئێمە ئەم شەش شتە جێبەجێ بکەین و ئێمە بتوانین بە گوێرەی تواناماندا لە دنیادا ئەم شەش شتانە جێبەجێ بکەین و لە کار و کردەوەی دنیادا چاکە ئەنجام بدەین بۆ ئەوەی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام بەهەشتمان بۆ مسۆگەر بکات و داوای بەهەشتمان بۆ بکات. داوا لە خوای پەروەردگار ئەکەم یەکێک بین لە بەهەشتیەکان و بەهەشتمان بە قسمەت بکات. والحمد لله رب العالمین. والسلام علیکم.